سڵاوتان لێبێ بینەرانی بەڕێز ئەم کاتە و هەموو کاتێکتان باش دنیایەک خۆشحاڵین لە زنجیرەیەکی نوێ لەڤین پۆدکاست هاتینە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست. هاوڕێمان بن لەگەڵ میوانێکی تایبەتە ئەتانبەین بۆ گەشتێکی ئیلهام بەخش کە پڕە لە پرسیار و وەڵام کە پڕە لە گەشتی پڕ لە چێژ و خۆشی. کۆمەڵێک پرسیار و بابەت باسەکرێ لێرە کە ڕەنگە بۆ ئەوەڵین جارە ئێوە بیبیستن. کۆمەڵێک پرسیار وەڵامەکانی کە ڕەنگە ئێوە ماوەیەکە بەدوایا ئەگەڕێن، ئێمە لێرە لەگەڵ میوانە ئازیزەکەمانا تاوتوێ ئەکەین. زنجیرەکەشمان ناوی شێوازی وتارە لەگەڵ خانی. فەرموون هاوڕێمان بن بۆ بەشی یەکەم. لێرەوە بەخێرهاتنی کاک دکتۆر ئەکەین. کاک دکتۆر گیان بەخێربێی سەر سەر و سەر چاوم. چاوو خۆش بێ و سڵاو و ڕێزم بۆ جەنابت و بۆ ستافی بەڕێزی هەڵگری ئەم بەرنامە لە ڤیم پۆدکاست و سڵاوێکی زۆر تایبەتیش بۆ بینەر و بیسەری بەڕێز لە هەر کوێ و لە هەر کاتێک هاوڕێمانە بن. دکتۆری ئازیز زۆر سوپاس بە ناوی تەواوی هاوکارانمەوە لەم بەشی یەکەمە پرسیارێک کە ڕەنگە کەسێک یەکەم جار کە تۆ ببینێ کە گوێت لێ بگرێ یەکسەر سەرنجی بۆ ئەوە چێ ئەم پیاوە چی وای لێکا سەرنجی من ڕاکێشێ بۆ لای خۆی چۆن وام لێکا نەتوانم گوێی لێ نەگرم زۆرێک لەو نامانەی کە دێ هەر جارێک بابەتێکی تۆ لە سۆشیال میدیا لە شوێنێکە یان لە شوێنێکی گشتیا قسە ئەکەی خەڵک تامەزرۆیە گوێت لێ بگرێ و لێتەوە فێر بێ ئەم قسەکردنانەی تۆ، ئەم وتارانەی تۆ کە ئامانجیشمان لەم زنجیرە ئەوەیە بزانین ئێوە چۆن چۆنی خۆتان ئامادەکەن، چۆن قسە ئەکەن، ئایا قسەکردن هەر وشەیە و ڕیزی ئەکەن یان نەخێر شتی تر هەیە. منیش بە هەمان شێوەی زمانی تۆ، هەمان ئەو پیتانەی کە لە دەمی تۆوە دێتە دەر لە دەمی منیشەوە دێتە دەر. تۆ ئەگەر لەوەشەوە دەست پێ بکەین دەروازەکە بۆچی وتارەکەی؟ بەڵێ. ڕاستیەکەی مامۆستا میچەت شتێکە خۆیچم لە زوو حەزەکەم مردم بزانن وا نییە وا ئەوان تەسەورەکەن زۆر کەس ێژێ من کورە ماشەڵا خۆ توێژی دەسەکەی وە باخەڵا ئەخر دەی دەسیش بکەی باخەڵا باخەڵ بەتاڵێ چی لێ تێتە دەر دەسەوە باخەڵاکردن باخەڵی بەتاڵ ئینسانی شەرمەزارەکە ڕاستیەکەی زمانی ئینسان گرێدریاوە بە مێشکیوە بە هەستیوە بە خواستەکانیوە خواستی ناشیرین هەستی قەلاق مێشکی بەتاڵ ناتوانێ وتاری کاریگەر و دروست بخولقێنێت. ئەوە لوتف و گەورەیی و خۆشەویستی خەڵکە ڕەنگە ئەم وتارانی منە بە لێهاتوو بزانن یا بە شتێکی تایبەتی بزانن. لە ڕاستیچا نابێ ئینسانێک تێتە گفتوگۆ ئەگەر هیچی پێ نەبێ بێ قسە بکا منیش خۆم سەرەڕای ئەوە خەڵک گوتارەکان بە لاواز بزانن یا بە قوت ئەگەر خۆم بزانم هیچیان تیا نییە قسە ناکەم و نایەژم کەسی سەرکەوتوم وەلێ ئەزانم کەسی دواکەوتوو نییەم نایەژم قسەکانم تایبەتن وەلێ ئەزانم قسەکانم گاڵتە و گەپ و ڕابواردن نین و ئەگەر وتارەکەم لە ڕاستیا بۆ ئامانجێکەی کەم بۆ کاریگەریەکەی کەم کە بە هەست و بە نەست و بە خواست و بە باوەڕی من ئەبێ یەکێ بیکا چون نابینم کەسێکی تر ئەو کارەی من ئەیکەم بەو شێوە وا من ئەیکەم بیکایژم قەینا با تام و چێژەکەی منیش دەست پێ بکات چون هەموو ماڵێک خواردنێکی تیا ئەخورێ بەڵام هەر کەسێ بە سەلیقە و بە توان و بە مەتعەم و بە ئەو چێشتخانەی خۆیە لێیەنات چی تیاوێت چۆن لێیەنات ئەمیش چێشتێکە من لێم ناوە بۆم خەڵکەوە هەوڵەدەم ئەم چێشتە وەختێ لێنەم چێژی خۆی هەبێت تامی خۆی هەبێت تا ئەو کەسە گوێی لێگرێت یا ئەیخواتەوە ئازاری نەدات ئیسراحەتێکی پێ بدات، گەشەیەکی بۆ دروست کات، ڕووناکیەک بخاتە بەر پێی. دەمت خۆش بێت دکتۆر من کاتێک کە تێبینی تۆ ئەکەم یعنی لە قسەکردنا لە وتارە بەردەوام شتێک یەتە خەیاڵمەوە کە ئەڵێم ئەم پیاوە پەیوەندیەکی کاریگەر ئەتوانێ یعنی توانای دروستکردنی پەیوەندیەکی کاریگەری هەیە و هەمیشە داهێنەری لە داڕشتنی پەیامە یعنی ئەم قسانە هەروا دێ ئەوەی کە تۆ فەرمووت ئامادەکاری هەیە، ئامانجمان لەم زنجیرە پەردە لادانە لەسەر ئەو نهێنیانە بۆ ئەوەی هەموو کەسێک حەزەکا وەکو تۆ بێ. بڕوا بێ مامۆسا وتار بووە بە چوار مانگ چل دەقە حازر بووە ئەم خەڵکە نایبینن نایوێنن. لێکۆڵینەوەکانی من، بەدواداچوونەکانی من لە ناوی پەندی پێشینانە، شیعری کوردییە، بەڵگە زانستییەکانە، لە ئەو ئیختساسە خۆم خوێندوومە، لە دەری ئەو ئیختساسەوە من لە دەیان ئیختساسی ترا، دەیان زۆرە بێژمی، لانی کەم لە دە دوانزە ئیختساسی ترا بەردەوام خوێندنەوەم هەیە و هەمووی ئەمانە وەختێ کۆیان ئەکەمەوە بڕێ کات ئەگەر لە مەنجەڵاوێ مەنجەڵێکی زۆر گەورەی لێ دروسەوێ ئەبێ خواردنی بەشی ژەمێکی لێ دەربێرم بۆیە ئەبێ تێبینی بکەم بێژنگی لێ بدەم بزانم کامی بێژم کامی نێژم کامی ئەگونجێ کامی ناگونجێ کامیان ئەتوانم بکەمە ڕێکی ئەقڵی گوێگر ڕەنگە تەلەبەیەکی سەرەتایی بێت کامیان ئەتوانم بنەمە بەردەستی مامۆستایەکی زانکۆ ڕەنگە مامۆستای خۆم بێت لێمی وەربگرێت نێژێ ئا ئەمە قابل بە مەنزڵ و ماڵی من نیە بەو مەقامەوە تیایام بۆیە زۆر عەزیەت مەکە وە ڕاسیەکەی دوای هەمووی چەرخ کردن و عەزیەت کردن و ئازارەکان کە لە مێشک و هەستی منا دروستی ئەکات ئەبێ بە خواردنێکی نەرم و ئاسان جا تێتە ناوی کۆمەڵگاوە ئەویش میم فاتمە لە ئێمان یەکەم جار کە گەیشتمە خزمەتی شتێکی پێ وتم زۆر خۆش وتی ڕۆڵە گیان قسە ئەبێ بیگێژی، بیوێژی، بیبێژی. و منیش ئیستا تۆزێترم پێ زیاد کرێژم ئەبێ قسە بیگێژی، بیوێژی، بیچێژی جا بیبێژی. دکتۆر ئەمە چۆن یعنی چۆن ئەگەر ڕوونکردنەوەی زیاترمان بێتێ سپاس دەکەم. با ئاوا بێژینی دایکێک لە ماڵا خواردنەکان باوک لە بازاڕ تێرێتی پەتاتە و تەماتە و گۆشت خۆ ناوێ هەروا بیناتە بەردەستی مناڵەکان. ئەبێ بیاندا لە چەرخ، وردیان کا، بیانشێورێتەوە، پاکیان کا، بڕێکیان بکوڵێنێ، بڕێکیان بدا لە مەکینەیەک وردیان کا و لەولا بیانکاتە مەنجەڵێک و بیانکوڵێنێت و بە کاتی خۆی تێکەڵاویان کا، یەکێ لە پێش و یەکێ لە پاش و تام و بۆ و ڕەنگ و نازانم ڕۆن و چەوری و ئەوانەیان لێ بدا، بەینابەینیش بیچێژێ، بزانێ ئەخورێت ناخورێت، بزانێ کوڵاوە نەکوڵاوە، بزانێ حازرە، بزانێ بۆ گەنج بۆ پیر، ئەمە ئەم خواردنە بە مناڵێکی شیرەخۆر ئەگەر بیدەم نایخنکێنێ، بە پیراپیاوێکی بێدگان ئەگەر بیدەم ئەتوانێ بیخوا، ئەمانەی گشتی لە سەرەکا و لەولا لە قاپێکا ئیناتە بەر دەسی ئەو کەسە برسی و داماوی ئەم خواردنەسە. خواردن بۆ ئینسانی برسی لە دەرمان بۆ نەخۆش گرنگترە. ئەگەر بە جوانی کوڵاندیبێتی و کردبێتی بە دەرمان بیناتە بەر دەمی ئەو، ئەو هەم تامی لێ با، هەم چێژی لێوە، هەم تەندروستی وەرەگرێ، هەم ئەحەسێتەوە، هەم ئامادەیەکا بۆ ئیشێکی تازە. بۆیە من وام کردووە و ئەوەندە ئەم ئیشە دووپات بووەسۆ لە ژیانما دوای 38 ساڵ مامۆستایی، ڕەنگە لە مناڵیشەوە دەسم پێ کردوێت، ئێستا ئیتر لا ئیرادی مێشکی من دە بێژنگی وا تیا وەختێکانە ڕەستەیەک تێتە دەر ئەو کەسە وازانێ هەر ئەوە ئێستا ئەو ڕەستە هاتە دەر بڕوا بێ وەکو چۆن سایەقێک لێرەوە لێ ئەخوڕێت بۆ هەولێر ئەگاتە هەولێر نازانێ بە کام لۆفە لە کوێا لە سەیارێکی تر کەوتە پاش کەوتە پێش لە کوێا پۆلیسی پێگەیی بێ خەتا و بێ غەرامە ئەچواتە هەولێر و ڕێگەکەچی لە بیرا نەماوە چون بووە بە خوو تیایا وەختێ چتێ بوو بە خوو ئیتر تۆ کاتت لێ نابا یەکەم ڕۆژی سایەقی تۆ سڵاوێکت لێ بکەن ڕەنگە دەعامێک بکەی لەمەودوا بووی بە سایەق سایەقێکەت ئەکەیت و تەلەفونی چەکەیت و تەکی کەسەکانی ناوی سیارەکەی چا قسەکەیت و ڕەنگە فکریش بە بابەتێکی تر بکەی ئیستا بووە بە خوو لە منا من دە بێژنگ لا ئیرادی وا لە مێشکما لێدەم بڕێ کات وتارێکەکەم لەو دوا ئەڕوانم لە دوو بێژنگیان نەمداوە غەڵەتەکانی خەمەگرێتەوە هینی ئەو دوو بێژنگە لە بیرم چوو. زۆر جار لە تۆ بیستوومە کە هەرچ وتارێکەکەی هەوڵەدەی دووبارە گوێی لێ بگریتەوە بۆی بزانین لە کوێ ئەگەر جارێکی تر ئەم وتارەمان دووبارە کردەوە لە کوێ جوان نەم پێکاوە ڕەنگە ئەوەی کە تۆ فەرمووی هەروا بێ ئەو دە بێژنگەی کە باسەکەی هەر کەوتی دە بێژنگ یەکسەر پەلەی ئەوەم بوتم دەست پێ بکەین بێژنگەکان چییە چونکە بینەران و بیسەرانی ئازیز و خۆشەویست ئەوانەی کە بینەری ئەم زنجیرەیەن من دڵنیایان ئەکەمەوە ئەگەر هاوڕێمان بن بە دڵنیاییەوە هاوڕێشمانە بن گوێ لەو بێژنگانە بگرن ئەو بێژنگانە بەرچاو بخەن هەرچەند باوەڕ ناکەم بەو شێوەیە کە جەنابەت فەرمووت 32 ساڵە بووەتە بەشێک لە ژیانت بتوان بەڵام لانی کەم چراکەمان کەمێک بۆ ڕۆشنەکاتەوە بۆ ڕێکەمان بچینە ناو بێژنەکانەوە کە لە خزمەت یەکەم شتێک ئەوەڵین بێژنێک کە تۆ لە بەرچاوی بگری ئەڵبەتە ئەولەویەت و ڕیزبەندی هەیە بۆ ئەو بێژنگانە، ڕەنگە لە گرنگەوە لە گرنگترەوە بۆ ئەوە ئەگەر لە ئەوەڵەوە بڵین یەکەم شتێک کە تۆ لەبەر چاوی ئەگری ئەو بێژنگە کامەیە بچینە ناو باسەکەمان. بێگومان مامۆستا ئەوانەی وا ئیشی ماڵ ئەکەن ئیشی شەریکاتی خواردن و ئەو شتانە ئەکەن وەختێ ئاردەکان تێ ئەیدەن لە بێژنگێ بڕێ کات چوار بێژنگ پشت سەریەکە چێ ئەبێ بێژنگی یەکەم ئەوانە لابوەوە بێژنگی دووم لە خۆی ڕەدیەکات. و وردە وردە بێژنگەکان هەر لەبەرەوە وردتر و وردتر و وردتر یەکەنەوە تا ئەگاتە ئاخر بێژنگ. ئەم دە بێژنگە پێویست ناکا ئیسا من بە سەرە بێژمی چی ئەگەر بینەر تەکمانا بەردەوام بێت هەر دەکەی بۆ باسەکەم. بێژنگی یەکەم ئێمە وتار بۆ مرۆڤ ئەکەین بۆ ئاژەڵی ناکەین. بۆ مرۆڤی ئەم سەردەمەی چی ناکەین. ڕەنگە سی ساڵی تر گوێمان لێ بردن. یانی بێژنگی یەکەم دکتۆر بێژنگی مرۆڤایەتی. یانی مەبەست لە مرۆڤایەتی چیە دکتۆر؟ مرۆڤایەتی ئینسانیەت کە ئێمە ئەگەر ئیجازە فەرمی بە وردی ئێژمی ئێمە بۆ مرۆڤ قسەکەین مرۆڤ ڕەشی هە سپی هە کوردی هە تورکی هە بۆچوونەکانیان کولتوورەکانیان ئیمانەکانیان تەمەنەکانیان خوێنەواریەکانیان جیاوازە سەرەڕای ئەو هەموو جیاوازیە مرۆڤە وەختێ مرۆڤە یانی بە قیمەت نابێ لەبەر ئەوەی خوێنەوارە قیمەتی زۆرتر بێت چون نەخوێنەوارە بێ قیمەت تر بێت نابێت چون کرێکارە ڕێزی نەگرم چون سەرۆک کۆمارە ڕێزی بگرم مرۆڤێک تێرمە بەرچاوم لە هەر سەردەمێکا من ماوم من مردووم بووم نەبم بمناسێ نەمناسێ ئەم وتارە وەرگێڕ کریا چووە بەردەسی هەست بکا وەکوو مرۆڤ من بێ نرخیم پێ نەکردێ نەمڕووخاندێ. ئێستا هەشت میلیارد مرۆڤ وا لەسەری ئەم زەویە ڕەنگە هەزار دینیان بێت، چەند هەزار کولتووریان بێت، چەند شێوەی خێزانگیرییان بێت. وەختێ من قسەکەم وریا بم، مرۆڤبوونی ئەم مرۆڤە نەڕووخێنم. وەکوو چی؟ وەکوو کەرامەتی مرۆڤەکان. کەرامەتی مرۆڤ وا لەوە چوون مرۆڤە لە من بێ قیمەتتر نییە. من و ئەو هاوسەنگین. هاوڕیزین، هاوحورمەتین، یاسا بێتە پێشۆ هەرکمان وەکو یەک ئەگەر مرۆڤ بکوژین، ئەگەر خەتامان کردوە غەرامەمان ئەکا. وەختێ یاسا من و ئەو بە یەکسان ئەزانێ، وەختێ یەک کەرامەتمانە، لە ئاژەڵەکان خۆمان بەسەرتر ئەزانین، ئەبێ من لە وتارەکانما وریا بم، ئەم وتارە دروسە لە کوردستانا ئەیکەم، لە زانکۆ ئەیکەم، لە هەر کوێ ئەیکەم، ئەم وتارە ئەڕوا، ناوێسێ. چووە لای مرۆڤێکی تر لە سەردەمێکی ترا لە جێگەیەکی ترا لە مرۆڤبوونیا هەست نەکا من جیاوازیم کردێ من بیستوومە مەسەڵەن ئەخلاقی کانت کانت باسی ئەوە کات لە خۆ مرۆڤبوون ئامانجە و گرنگە زۆرێ لە کەسەکانیش باوەڕیان بەوە هەیە مەسەن هیتلر باوەڕی بوو مرۆڤ ڕێز و کەرامەتی هەیە نابێ بێ ڕێزی بکەی کەچی مرۆڤیش یەکردە کورەکانی ئینسان سوتاندن و ئەیانی سوتاند و خانەی غاز و ئەیانی خنکان وەختێ لێتە پرسی دەی خۆتۆ وتی مرۆڤ ڕێزی وتی مرۆڤ وتی ئەمانە کەی مرۆڤن ئەمانە نازین ئەمانە ئاریایی نین ئەمانە مرۆڤی تەواو نین ئەمانە ئاژەڵن ئەبێ بیان کوژین لە مارکسیسما هەرەو شتە ڕوویدا ڕەنگە لە باوەڕە دینیەکانە کەسێکە بەو باوەڕەی تۆی ڕووین باوەڕی نەبێ بە مولحید بە کافر نازانم بە ئەوی بە یەکی تری بزانی و بە کوشتنی ڕەحەت دەست بکەیتەوە من بۆ خۆم وام داناوە وتاری من هیچ کەسێک هیچ کەسێک لە هیچ کوێ بە هەر زێد و ئائینەکۆ بێتی نەشکێت وتارەکەی من بچواتە لای ئەو بۆ نمونە لەسەر خێزان قسەکەم تەبایی خێزانی ئەو بەو وتاری منە هەر هیچ نەبێ لاواز نەبێت ئەو کەسەیش وەکو من حەقی هەبێت لە باوەڕەکانی کە ڕەنگە وەکو باوەڕی من نەبێت، لە وتاری منا ڕێز گیریایە، هەموو جار لێمتان بیستێ زۆر کەس ڕەخنەم لێگرێ توێژی با وا دایبنێین خوا نعوذ باللە خوایش نەبێت، ئاخر من زۆر کەسێکێش نخوا نییە لەم وتاری منا بێ بەشی ئەوانیش بێت، من وا دایئەنەم هەم خوادارەکە عاجز نەبێ هەم بێخواکەش لێم تێبگات، بۆیە من وەختێ قسەکەم هەشت میلیارد مرۆڤی زیندوو مرۆڤەکانی تریش بەرچاوەکەم ئەگەر هێوە بینیتان بەمانەوە غەڵەتم بووە ئەوە چاویلکەکەم لاواز بووە نەمتوانی ئەو شتە بەرچاو بکەم ئەگەر نە بەردەوام ئەوە لە بەرچاوی منە کە وریابم ئەو شتانە بەرچاو بکەم وریابم هەموویان هەقی ژیانیان هەیە بەم وتارانی منە لایەنێک لە کۆمەڵگا دروست نەبێ بتوانێ هەقی ژیان لە لایەنێکی تر زەوت بکا. هەموویان هەقیان هەیە دوای وتارەکەی من ئەمنیەتی خێزانیان، ئەمنیەتی گیانیان، ئەمنیەتی قەزاییان، ئەمنیەتی ژینگەییان وتارەکەی من بیپارێزێ. وەختێ من داوای ژینگە پارێزیەکەم با لە کوردستانا بکرێ. هەوای وڵاتێکی ترم پاراستووە. بۆیە هەمیشە ئەمە بەرچاومە خاڵی سەرەکی وتارەکانی من بێژنگی مرۆڤایەتی بێت. قسەیەکم کرد تۆ بێژە دە نەفەر کورە نەفەرێکیش لە مرۆڤایەتیا کەوتە بەری زەختەوە بەو قسەی منە وازانم ئەو قسە لە مرۆڤایەتی خەریکە من دا ئەماڵێ و سەدان کەسیش هەزاران کەسیش دژ بە من هەڵ ئەنات و ملیۆنها کەس لە داهاتووە حازر نابن گوێم لێ بگرن. دەمت خۆش بێت دکتۆر یانی ئەو تایبەتمەندیانەی کە تۆ باست کرد لە. مرۆڤبوونە لەبەر چاوی ئەگری بۆ ئەوی قسەیەکە کە یانی بینەری ئازیز ڕەنگە ئێستا من هەروا بیر بکەمەوە کاتێک قسەم کردووە بەو شێوەیە بیرم نەکردوێتەوە بۆتە مایەی دڵ عاجزکردنی بەرامبەرێک یانی جاری وا هەیە نەک ئاینێکی جیاواز ڕەگەزێکی جیاواز شوێنێکی تر هەر لە ناو خێزانێکە کە برا و خوشکی یەکترین ئەوە بەرچاو ناکەین بۆیە زۆر جارەکەوینە هەڵەوە ئەگەر گەورەتر بەو شێوەی تۆ بیر بکەینەوە ڕەنگە قسەکە زۆر زۆر دروستتر بێ. ئەکرێ ئەو تایبەتمەندیانە چی بن لەبەر چاوی بگرن؟ لە قسەکانتا ئاماژەت بە کۆمەڵێکیان کرد. ئەوانەی کە پێشتر وتم با دووپاتی نەکەم و بۆ نموونە من فەرز بکەین لە یەکێ لە وتارەکانا لە ژینگە پارێزیا قسە بکەم وریا بم جۆرێ قسەی ژینگە پارێزی بکەم ڕاوچیەک لە ژینگە پارێزی دانەوڕم من خەریکم قسەی مرۆڤایەتیەکەم ڕاوچی مرۆڤێکە ڕەنگە نەیزانیبێت بە ڕاوکردن خەسارێک ئەخاتە سەری ژینگە. من بە بێڕێزانە ناوی ڕاوچی نەبەم، وا قسە نەکەم کە ئەو ڕاوچییە وا بزانێت من وەکو مرۆڤ حەسەوی ناکەم، تا هەڵوێست بەرانبەر من بگرێ، ناتوانێت تۆڵە لە من بکات و ڕاوەکەی پەرە پێ بدات. بۆیە کانە زۆر گرنگە بۆ من ئەو لایەنانە کە لەم وتاری منا باسیان لێکرێ، بۆ نموونە کەسێکە مادە هۆشبەرە فرۆشی. خۆ خۆی چی ئەزانی و ئێمەیش ئەزانین خەریکە ژیانی خێزانی کۆمەڵگا بەرەو نەرێنی ئەبات. مادە هۆشبەر فرۆشەکە ئیشەکەی غەڵەتە خۆی غەڵەت نییە. مرۆڤبوونەکەی نەڕوخێنم. ڕەنگە بگەڕێتەوە سەدان قازانجی بێت زیاتر لەوەی سەت پۆلیس بخەینە ناوی جادە. ئەگەر مادە هۆشبەرفرۆشێک دەست لە فرۆشتنی مادەی هۆشبەر هەڵبگرێ ئایا کاریگەرتر لەوە نییە سەت پۆلیس بخەینە ناوی جادە و ڕاوڕەوان بە شوێنیا بیگرن و دەیان دەعام دروست بێت؟ بۆیە من هەمیشە وریام حەتا ئەگەر دژ بە ئیشێکی غەڵەت خەریکی ڕوونکاریم غەڵەتی ئیشەکە باس بکەم نەک مرۆڤ غەڵەتی غەڵەت بوونی مرۆڤەکە یا مرۆڤی غەڵەت نێژین ئەم مرۆڤە مرۆڤ نییە غەڵەتە بۆیە کانە لە وتارەکانە هەوڵەدەین کەسی بەرانبەر ڕێک بە قەی خۆمان هەم ڕێزی بێ، هەم حورمەتی بێ، هەم بنرخێت و هەم بوونی قبووڵ بکرێت. یانی نابێ بە قسەکانم بوونی کەسێک بسڕم و بۆ نموونە کەسێک دزە، ئیتر دزی ناوی خۆی وا بە خۆیەوە کەسێک دزە مافی بەرانبەر بەرچاو ناکا ئەچوا ڕەنجی ئەو هەڵەگرێ وا بۆ خۆی. من لە وتارەکانما ڕەنگە وەختێک قسەی کرداری ئەخلاقی بکەم دژ بە دزێک قسە بکەم، من دژ بە دزی قسە ئەکەم نە دژ بە دزەکە. چون ئەم دزە ئەگەر هەر ڕۆژێ بگەڕێتەوە هێشتا هەر مرۆڤە، هێشتا هەر مرۆڤێکی باشە، وەختێکیش دزە هەر مرۆڤە، هەنگاوێکی غەڵەتی ناوە. بۆیە کانە بەم شێوە بەرانبەرەکە لە خۆی دانابڕی. کۆمەڵگا ناکەیتە کۆمەڵگایەکی چینایەتی ئەوانەی لە من گوێگرن و ئەوانەی لە من گوێ ناگرن و بەم شێوە گرفتێک بۆ ئەوان دروست بکەیت و وایان لێ بکەی هەڵوێست بگرن بەرانبەر. گرنگە لەمە تۆ ئەگەر بۆ مرۆڤ قسەکەی جیاوازی نەخەیتە بەینی ڕەگەزی مرۆڤەکان. تەبعیز نەکردن، جیاوازی دروست نەکردن ئەبێ لە قسەکانتا بێت و ئەگەر ڕوویدا هەوڵبدەی زوو چاکسازی بکەیتەوە بۆ قسەکانت. ئەمانە خاڵانێکن وەختێکانە تۆ بەرچاوی ئەکەی کەسی بەرانبەریش با بزانێ ئەم بابەتە گوێ لێ بگرێ ئەدا لە ئیشەکەی، ئەدا لە کارەکەی، ئەدا لە ڕەوشتی، ئەدا لە مامەڵەکانی، وەلێ هەستەکا نادا لە خۆی. هەست دەکا تۆ خۆی لە هەموو شتەکان لەلا گرنگترە، بۆیە ئەیشزانێ ڕخنەی لێگری. بە دڵنیایەوە زانێ ڕەخنە لە کردارەکە ئەگری کە ئەکرێ بگۆڕێ، ڕەخنە لە خودی مرۆڤەکە ناگری کە بێژێ ئەمە گەرەکیە من لە ناو بوات، ئەمە گەرەکیە من نەبم، ئەمە گەرەکیە کۆمەڵگا دژ بە من هەڵوێست بگرێ. با هەر بچمۆ سەری ڕاوچیە خۆشەویستەکان. من دەیان هەڵمەتی ئاگر کوژاندنەوە، ژینگە پارێزی، پاککردنەوەی کۆمەڵگا، وەختێ چووم چی ڕاوچیەکان زۆر لە من بە دڵسۆزیترۆ خەریکن ئیشەکەن. نەیزانیوە ڕاوی بە کارێکی کولتوری و کۆمەڵایەتی بە وەرزشێک هاتەسە بەرچاو و ئیسا من وەختێکانە ڕوونیەکەمەوە بۆی ڕاو غەڵەتە خۆی تێت چەکەکەی دانا خۆی تێت ئاژەڵە ڕاوکراوەکان بەرەدات خۆی تێت بۆ قەرەبوو بە ئەندازەی دەیان کەس هاوکاری منە بێت بۆیە ئەمە دڵخۆشیەکی گەورە بۆ من دروستەکات وەختێکانە ئەتوانم بە زمانی مرۆڤایەتی قسە بکەم نەک بە زمانێکی لایەنگیرانە لە بیر و باوەڕەکانی خۆم. دەمت خۆش بێت دکتۆر بابەتێکی زۆر جوانت باس کرد ئەوەی کە تۆ مرۆڤێک وەکو مرۆڤ سیر بکەی ئەو کاتە دڵسۆزی و هاوسۆزیەکیشت نیشانەدەی بۆ ئەوەی کردارێک کە ناشرینە یا نادروستە ئەیبینی وای نیشانەدەی کە تۆ حەزەکەی ئەوەشی تیا نەبێ لە وتارەکانتە کە باسیەکەی بۆ ئەوەی مرۆڤەکە ئەکرێ باشتر بێ. من لێرە پرسیارێک هەیە لە مێشکما حەزەکەم بیکەم تۆ قەت بووە شتێک بێتە دڵتا یعنی لەگەڵ خواستە مرۆڤایەتیەکانت یەکی گرتبێتەوە یان چۆن چۆنی ئەیخزێنیتە ناو بابەتێکەوە کە باسیەکەی بە چ شێوازێک؟ من زۆر کات بووە چتاتەسە دڵمەوە لەگەڵ خواستە مرۆیەکانما یەکی نەگرتگەسو بۆ نمونە بینیومە کەسێک تەکی ئینسانێکی کەمەندامە زۆر ناشرین مامەڵەی کردێ و خواستی دەرونیمە وەسە ئەگەر دەسەڵاتم بێ پەلامی بدەم دەسەڵاتم بێ بڕۆم بەگژیا ڕوانیومە کەسێک خەریکە مافی مرۆڤ ژێرپێ ئەکات لە کردارێکی کۆمەڵایەتیا سەیارەیەکی لە جێگەیەکا وەستانێ دە سەیارەی بەرگری کردێ قەلەقی کردووم وتومە ئەمە مرۆڤایەتی بەرچاو ناکا چۆن ئەزانم مرۆڤایەتی بەرچاو ناکا چون نازانێ ئەوانیش کاتیان هەیە نازانێ ئەوانیش مافیان هەیە نازانێ بە گرتنی ڕێگە لەوان ژیانی ئەوانی سەخت کردەسۆ هاتووم هەڵوێست بگرم یا خەڵک بانگیان کردوم وتیانە دکتۆر تۆ قسەیەک بکە لەویا دووبارە کەوتەسۆ بیرم ئەبێ من وریابم قسەکانم تەعادولی تیا بێت قسەکانم ئەخلاق وەرگرێت، قسەکانم مرۆڤایەتی تێک نەدات و لەوێ ڕوانیمە ئەبێ قسەکانم لێی ببڕم، ئەبێ لێی بکوژم، ئەبێ ئاهۆنیان کەم و ئەبێ حەماسیان لێ لابوەم، ئەبێ هەڵوێستی تایبەتیان لێ لابوەم بەرانبەر بە کەسەکە، ئەبێ بەرانبەر بە ئیشەکە قسە بکەم. بۆ نموونە وەختێ کەسێکی کەمەندام ئەبینم لە وڵاتێکا جێگەکان، شوستەکان بۆ ئەو تەرتیب نەکراوە پیایا بڕوات، خەڵک ئەدا بەلایەوە ڕەوێت، یاسا گرنگی نادات، منیش قەلەق ئەبم، وەلێ گەرەکمە هەڵوێست بگرم بەرانبەر ئەمە قسە بکەم، بیرەکەمەوە لە لایەنی بەرانبەریش هەزاران کێشەی تری هە پیا نەگەیشتووە، بوجە نەیەشتووە فڵان، لە خۆوە ناتوانم بچمە پەلامارداین یا بەرگری کردن، هەوڵەدەم دەست بکەمە ڕووناکی دروستکردن بۆوەی مافی کەمەندامێک چییە، وڵاتەکانی تر بۆم کەمەندامە چییان کردووە، ئێمە ئەگەر هەوڵێکمان هەیە بەرەو ئەوێ هەوڵەکان بۆین، بۆیە لەسەر کەسەکان لایەوەم ئەیوەم ئەیخەمە سەر ڕوونکاری لەسەر ئیشەکان بۆوە ئیشەکە ئەو جوانیە دروست بکات ڕووناکیەک بخەمە بەرچاوی ئەو کەسانەی بڕیاردەرن یا بیخەمە بەرچاوی ئەو کەسانەی وەکو لایەنی کۆمەڵگا داواکارن داواکان بە شێوەیەکی مەنتقی بکرێت، ئەوانەی بڕیاردەرن بزانن لە کام بڕیارە کەمی و کورتییان بووە تێبگەن یا بڕیارەکە بدەن یا لێبوردنەکانیان ئامادە بکەن، بۆیە بە هەردوو دیوا من هەوڵەدەم مرۆڤایەتیەکە بنرخێنم، پەلاماری ئەو ئیشە نەدەم وەکو ئیشی مرۆڤێک، پەلاماری ئەو ئیشە بدەم وەکو کەموکورتییەک تا مرۆڤەکان بە هەردوولا ئەوە وا کەمییەکەی بۆ کریاوە بزانێ داوای چی بکا، ئەوە وا نەیکردوە بزانێ چی بکا نەک ئەم توڕە بکەم و ئەو شەرمەزار بکەم و ئەم دوانە بخەمە گیان یەک و بە وتاری من شەڕێک بنرێت و. دەم خۆش دکتۆر تۆ بەوەش ناسراوی زۆرجار کە پێشەکیەکی جوان بۆ بابەتێک داڕێژی زۆر بە نەرمی بۆ بابەتەکەچی و بەرامبەر تێگەیەنی من حەزەکەم وەکو ئەو نمونەیە چۆن باست کرد ئێستا بۆی بینەرانی ئازیز و خۆشەویستیشت وردتر لە شتەکان تێبگەن لەو تایبەتمەندیانەی کە تۆ باست کرد مەسەلەن ئەبێ کەرامەتی ئینسانەکان لەبەر چاو بگیرێ ئەکرێ نمونە لەسەر ئەمانە بە نمونەوە باسی کەن سپاس. وەکو پێشەکی کە فەرمووت پێشەکی دائەنێین ئاخر هەموو مرۆڤەکان جیاوازیانە لەو کاتە تۆ ئەگەیتە مرۆڤێک ئەو مرۆڤە بەدوای خواستی خۆیا چوە ڕەنگە ڕێک دژ بە خواستی تۆی بە باوەڕی خۆی ئەژی ڕەنگە باوەڕەکەی گەڕەکی وێت باوەڕێکی گشتگیری جیهانی و مرۆڤانە نەبێت بە حەماسێکی تاکانەوە لە خۆیا دروست بووە ڕەنگە ئاڵۆزیان کردبێت ڕەنگە تۆ دڵخۆش بی ئەو دڵتەنگ بێ وەختێ ئەگەن بە یەک حەل وا بە لای منۆ ئەبێ من بیر بکەم و چۆن خۆم بێرم بۆ لای ئەم بۆیە ئەبێ دونیاکەی ئەو وەکو هاودڵی وەکو ڕوئیایەک بخەمە ناوی ژیانی خۆم لە چاوی ئەوە بڕوانم بۆم دونیا کەم و کورتیەکانی ڕوانینەکانی ئەو بەرچاو بکەم تا بۆ تێگەیشتن بچینە جێگەی هاوبەش بۆیە ئەڕۆمە دوا بە چیرۆکێکی دوور کە هی هیچ کاممان نەوێت خاوەن چیرۆکەکانیش ناویان نەبێت مەگەر چیرۆکەکە جوان بێت بۆیە زۆر کات من ێژم ئێژێ زەمیرەکە مەچولەکەم لەبەر ئەوە حەز ناکەم ناوی کەسەکان بۆم لەویانەوە بەو زەمیرە مەجهولە چیرۆکێک ئەدۆزمۆ خاڵی هاوبەشی هەرکمانی تیا دەست پێکەم بۆ نمونە مامۆستا ئیسا من ئەگەر تەکی کاکەییەکە مەسیحیەکە یەهودیەکە نازانم ڕەشێکە سپیەکە سورێکە هندیەکی سورا قسە بکەم. لە ئائین و خاڵی هاوبەشمان دەست ناکەوێ. ئەم هەموو جیاوازیە لە بەینی من و ئەو کەسانە دروست ئەبێت، ئەو هەموو لایەنە باسم کرد، بەڵام خاڵی هاوبەشی ئێمە مرۆڤبوونمانە. بۆیە ئەبێ من بڕۆمە دوا لە ناوی ژیانی مرۆڤایەتیا چیرۆکێک بدۆزم و هەم ئەو لەسەری تەبا بێ و هەم من تا لێوە هەنگاو بە هەنگاو وەیەکۆ بێینەوە پێش. ئەو چیرۆکانە ئەوەیە ئەگەر مرۆڤی نابێ بێ ڕێزی پێ بکرێت، نابێ کەرامەتت بشکێت، نابێ یەکسان تماشا نەکرێت، نابێ ناعادلانە تماشا بکرێت، ئەگەر مرۆڤێکی خاوەن پێداویستی تایبەتی ئەم کەم بوونە یا ئەم پێداویستی تایبەتیە تۆی لە مرۆڤ بوون کەم نەکردێسۆ ئەبێ ڕێزت بگیرێت تۆیش بۆت هەیە بیر و ڕای خۆت بێت تۆیش بۆت هەیە قسە بکەی تۆیش بۆت هەیە مخالفە بکەی بۆیە ئەڕۆمە دوا ئەڕۆمە دوا من نایخەمە سەری ئەو لەسەر منە من هاتووم وتارەکەم ئەوەندە ئەڕۆمە دوا ئەڕۆمە دوا بۆ پێشەکیەکان ئەدەم ڕێک لە خاڵی مرۆڤایەتی بۆیە بێژنگی مرۆڤایەتی ئەگرمە دەست و ئەیدەم لە وتارەکەم ئەی بێژم ئەی بێژم ئەوەی نەرمە هەر مرۆڤێک لە هەر کوێ بیدەیتێ نایسڵەمێنێتۆ نایشڵەژێنێ نایڕوخێنێ بوونی ئەداتێ حورمەتی ئەپارێزێ هەوڵەدەم ئەوە هەڵگرم بۆ وتارەکە ئەگەر لە بیرت بێ وتم بڕێکا چوار مانگ خەریکە بم بابەت کۆئەکەمەوە ئەیهێنم وەختێ ئەچمە دوا ئەم بابەتە پێشکەش بکەم ئەڕوانم ئەمە ئەدا لە کاکەییەک، لە جێگەیەکا ئەدا لە موسڵمانێک، لە جێگەیەکا ئەدا لە ئافرەت، ڕەگەزی پیاوانەس، لە جێگەیەکا ئەدا لە گەنجێک، لە جێگەیەکا باوەژنێک عاجز ئەکات، لە جێگەیەکا هەتیوێک قەلەق ئەکات. بۆیە هەوڵەدەم بیدەم لە بێژنگ هیچ خاڵێکە وەکو لگۆ ئەدرێ لە مرۆڤێک، موسڵمان، یەهودی، مەسیحی، بێ دین، کورد، فارس، عەرەب، هاووڵاتی، ئەم خاڵانە لەقەی مرۆڤەکە کەم و بەس مرۆڤ بوونی بۆ تێڵم و ئەمانە بێژنگەکەی من ئەبێ بیکەنێتۆ لە وتارەک ئەگەر لێی کەندۆ و ئاراستەی مرۆڤ کرد مرۆڤەکەی قەلەق نەکرد ئەو وەختە ئیتر من ێژم ئەمە کاتێسی بێریتی بیخەیتە ناوی وتارەکان و جا بیدەی لە بێژنگە خواردنەکان چون بێژنگە خواردنەکانیش زۆری تر لەمە وەرەگرێت نایەڵێ بڕوا بەرەو خۆش. دەم خۆش دکتۆر هەر لە کاتی پەیڕەوکردنی ئەم پەیامە کە تۆ باسیەکەی کە پەیامێکی مرۆییە هەندێک جار ڕەنگە تووشی ڕەخنە یان پێشنیاز بە شێوەیەک لە شێوەکان بیتەوە تەکنیکێکی تایبەت هەیە بەکاری بێنی شتێک هەیە لە بەرچاوی بگری یان با پرسیارێکی تریش تێهەڵکێشی ئەمە بکەم تۆ چۆن هەڵسەنگاندن بۆ ئامادەبووانەکەیت و بەم شێوەیە وتارەکە ئەو پەیامە لەبەر چاوەگری؟ من ئەو مرۆڤانە بەرانبەرم دانیشتوون ئەوەندە زۆرن بڕێکیان نەهاتوونەتە دنیا ناتوانم هەڵسەنگاندنیان من هەڵسەنگاندن بۆ خۆم ئەکەم مامۆستا منیش مرۆڤم منیش ئینسانێکم حەل لەو گۆشت و خوێن و حەماس و هەست و پێداویستیەلە کە مرۆڤەکانی تر هەسیان دروست کراوم ڕێک وەکو کانت وتی ئەوەی بۆ خۆمەوێژم بۆ بەرانبەریش بمەوێت ئەوەی بەرانبەر ئازارەدات منیش ئازارەدات وریابم نە بە ئیجابی بە سلبی نەڵێم یاسای بەڕاستی گەر ڕاستتەوێت چیت بۆ خۆتەوێ بۆ خەڵکیشت بوێ چون من زۆر شتێکم بۆ خۆمەوێ و ڕەنگە ئەگەریش بۆ خەڵکیچم بوێت خراپیش بێ وەڵێ خەڵکەکە هەر پێی ڕازی بن جوانترە بێژی چیت بۆ خۆت ناوێ بۆ خەڵکت نەوێ پێچەوانەی کەیتەوە. پێچەوانەی کەیتەوە چون سەلبیەکان هێمە لێیان ڕاکەین ئاڵۆزترن ئازارمان ئەدەن ئەوانە حەزن ئێمە حەزەکان ئەتوانین بدەین وەلێ ئازار ناتوانین قوڵ من لە بینی حەز و ئازارا هەموو کاتێک بۆیە خەڵک سەرکەوتنیان کەمە ناتوانن ئازار بە دوای حەزەکانە قبوڵ بکەن بۆیە من ێژم بە ئازارەکان لابین من هەڵسەنگاندنم بۆ مرۆڤانەی بەرانبەرم دانیشتون جەماعەتێک مرۆڤن هەر وەکو من جیناتیان 46 دانەس و هەر وەکو من باوەڕ و هەست و خواستیان لە دەروون و ئەجوڵێ ئەبێتە کردار و گوفتار تیایانا ئەم مرۆڤە هەر کاتێک هاتە دنیاوە هەر وەکو من و مرۆڤی سەدەی 21 جیاواز نییە لە مرۆڤی سەدەی یەکەم تکنۆلۆژیا جیاواز بووە ئەقڵانیەت جیاواز بووە وەلێ کانە هەستەکان هەر هەمانن هێشتا پەنجەی مرۆڤ لێی بدەی ئێشەکا هێستا بدەی لە دڵی عاجزە بێت هێشتا بیلاوێنی تێتە پێشەوە هێشتا بیشڵەژێنی پەلامتەدات یا هەڵدێت یا پشتت تێکات بۆیە من هەوڵەدەم بێژم مرۆڤێک وەکو خۆم دانیشتووە ئەوەی بۆ خۆم حەز ناکەم نەکو لە بێژنگەکەی من ڕەت بێ بچوە بدا لە یەکێک و بڕێک کاتیش وەختی ڕخنەم لێگرن ئەڕوانم ڕخنەکان ئەچنە گشت قۆناخێکەوە ڕخنەی ڕوخێنەرەیە ڕخنەی بونیادنێرەیە ڕخنە هەر بۆ قسەکردنەیە کەسێک هەر حەزەکا بێژێ ئایتە منی چەزانم من ڕخنەکان. ڕاستیەکەی بە پێی زانستی خۆم و ئەقڵی خۆم دووبارە ئەیدەم لەوە ئایا ئەو ڕەخنە ئەو وتی لەم بێژنگی منەوە ڕەت بووە بێژنگەکە کونووە ئەگەر ئەو ڕاست بکات وەکو هەنگوین وەکو خواردەمەنیەکی باش کە من بە قوتەکە لێی وەرەگرم ئەگەر دەموچاویشم سوور بێت و ئەگەر خەجاڵەتیش بکێشم و ئەگەر بزانم ڕەخنەکە بەڕاستی ئەو بە ڕوانگەیەکی تاکانەی خۆیەوە بە ڕوانگەیەکەوە کە ڕادیکاڵە تماشایەکات بۆ نمونە زۆر کات وە من ێژن ێژن تۆ بۆچی وەکو مسلمانێک دەرناچی لە وتارەکان بۆ ئایە و حەدیس نایەری ڕەخنەیەکە زۆریش جوانە وەلێ کانە دەی من بۆ مرۆڤایەتی قسەکەم تەنیا بۆ مسلمانەکان قسە ناکەم و ئەگەر مسلمانەکان لە ناوی قسەکانی منا شتێکیان دژ بە دین بینی هەر وەکو کاکەییەک دژ بە خۆی بیبینێ بۆی هەیە بێ ڕەخنەم لێ بورێ و بڕوا بە گژیش ماوڕاستەکا من بڕیارم دا و هەوڵم دا و ئەوە نەکەم یا بێژنگەکە کونوە یا ئەقڵی من کەمووە یا تێگەیشتنم نەوە بۆیە ئەو ڕەخنە وا من تێگەێنێ بێژنگەکەم پینەکا ڕووناکی خاتە بەر پێم با ئیتر ئینسان وەختێ غەڵەتەکە سووری چەبێتەوە سوورەبمەوە مانای ئەوە نییە قبوڵم نەکرد مانای ئەوەسە خەجاڵەتیەکێشم بۆ غەڵەتم کردێ بۆیە کانە من ئەوانە وەختێ ڕوو ئەدەن بە ئاسایی وەریان ئەگرم و ئەوانەیان بونیادنێر بن ئەیخەمە سەر چاوم چۆنیش ئەزانم بونیادنێرە خۆمەوە مەجێی کەسەکە ئەو قسەی منە چووە ئەو ڕەخنەگرێت بدا لە کەسێک برینداریەکە حەقە دەم بە ڕەخنەگرەک. دەمت خۆش بێت دکتۆر شتێک ماوە تێکەڵی دوایین بەشی ئەم زنجیرەی و ئەم بەشەکەم پەیام هەیە پەیامێکی مرۆڤایەتی لە بیرۆکە و باوەڕتا هەبێ و تا ئێستا کاتی نەهاتبێ بۆ ئەوی باسی بکەیت و عەزێتت بکا؟ زۆر هەیە مامۆستا گیان من تێگەیشتنی بەرانبەرەکە دروست نەبێ تۆ بۆت نییە پەیامەکان بنێری ئەوە ئەچواتە یەکێک لە بێژنگەکان بێژنگی دەروونناسی کۆمەڵناسی یەکێ لە بێژنگەکانە پەیامێکە لەرەوە چووەسە خوار ئامادەس بێژمی ئەگەیەتەوە بێژنگەوە رێگرێژێ مێژی کاتی نەگەیوە ئێستا نمونەیەک ئەگەر بێژم بابەتی ڕەگەز و مەوزوعەلی تەغیری ڕەگەز مامەڵەی ڕەگەز مافی ڕەگەزە جیاوازەکان ترەنسەکان ترەنسکسواڵ ئەو چتانە چتانێکن ئەبێ بچواتە ئەقلانیەتی ئەم کۆمەڵگاوە لێی تێبگات بەڵام ئاستەکە نەگەیوە بەوێنە لە مەجڵسی تایبەتا ڕەنگە بتوانم بۆ دەروونناسەکان باسی بکەم، وەلێ لە مەجڵسی گشتیا زمانی لێ ئەوەستم، لەبەر ئەوەی گەرەکمە کەس بریندار نەبێ و ئەمە جێگەی ئەوە نییە. بۆ نموونە ئێمە هەموو خۆ هەموومان جلە گۆڕین حمامی چەکەین، وەلێ لە هەموو جێگەیەکا جل ناگۆڕین چون جێگەکە جێگەی ئەوە نییە. بۆیە من بە پێی مەجالەکان، وتارە گشتییەکان، ئەم بێژنگانە وایەژمی هینی وتارە گشتییەکانە، هینی ئەوانەیە کە لە سەحنەی عاما ئەچۆ ئەچواتە بەردەستی خەڵک. ئەنا من وەختێ لە زانکۆا قسەکەم بڕێ لە بێژنگەکان لاوەم بە ڕاشکاوی قسەکەم بۆ تەلەبەکەم تێبگات ڕەخنەکانی چاو پێ بکەوێت ڕوانگەکانی کۆمەڵگای چاو پێ بکەوێت من زۆرێک جار ئەچمە ناوی کۆمەڵگاوە ئەچمە ناوی خەڵکانێکە نایان ناسم و بە خۆشحاڵی چۆن نامناسن دەستکەوتی زۆر گەورەم دەسەکەوێت چۆن ئەم خەڵکە بیرەکەنەوە هەر کاتێ ئەچمە ناوی خەڵکێک و منە ناسن نمایشم بۆکەن ڕێز مەگرن چتم لێ ئەشارنەوە جوانترین شتەکانیان ئیشان مەدەن بۆ خۆی من تێ ناگەیم حەقیقەتی ژیان کامە بۆیە بەڵێ چتی زۆر یەک وا هەیە بۆ نمونە هەر با نمونەیەک بێژم زیاتر لە دوانزە ساڵە گەرەکمە وتارێک لەسەر باوەژن بکەم لەسەر مناڵی هەتیو بکەم لەسەر باوە پیارە بکەم نەمتوانیە وتارەکە حەزر کەم نازانم باوەژن هەیە لە دایک ئازیزترە باوەژن هەیە ئەگەر قسە بکەیت و وەکو دایک وەسفی بکەی مناڵەکان هەڵۆگیرن بەدەستیوە بۆیە نازانم بە کام دیوا من وتارێک بکەم بەڕاستی مافی باوەژنی باش بدەم پێی و باوەژنی خراپیش تیایا نەڕوخێت خۆی چاک بکات هەرچیەکەم تکنیکێک نادۆزمەوە وتارە بکەم بۆیە لە بێژنگەکان مۆڕەت ناوێ و هەروا وەکو خەونێک ماسۆ تاوزام کێ توانم حەلێکی بۆ بدۆزم. زۆر سپاس دکتۆر گیان دوایین پاڵفتەی بەشی یەکەمی ئەم زنجیرەیەمان کە باسمان لە بێژنگی مرۆڤایەتی کرد ئەگەر وەکو ئامۆژگاریەک پێشکەش بە من و بینەرانیشی بکەی. وەختێکانە قسە ئەکەین بێژنگەکەی کانتمان بەدەسۆێت وتمان قسە بیگێژە ینی وردیکە بیوێژە یەڵەکیکە تەتڵەی کە، بیچێژە تامی کە، جا بیوێژە، بێژی. وەختێ وت تامەکە ئا ئەمەیە. یاسای بە ڕاستی گەر ڕاستت دەوێ چیت بۆ خۆت ناوێ بۆ خەڵکت نەوێ. خۆ بکەرە نموونەیەکی هەمووی مرۆڤەکانی هەمووی سەردەمەکان. ئەمە ئەگەر کەسێکی تر بێژێتی بیکات بۆ تۆ. چ برینێک لێخە لە هەر زێد و ئائین و فەرهەنگێکاوی وەختی ئەم قسەکەی پێی خۆشحاڵی خۆ بکەرە کاکەیی بزانە ئەویش پێی خۆشحاڵە خۆ بکەرە مەسیحی بزانە پێی خۆشحاڵە خۆ بکە بە خاوەن پێداویستی تایبەت بزانە پێی خۆشحاڵە تۆ بتوانی لە عالەمی خەیاڵ و ڕوئیا بووی بە مرۆڤێک هیچ لگۆیەکی ڕەگەزی، دینی، کولتوری، نیشتمانی و پێوە نەمێنێ بەس مرۆڤ بی ئەو شتە بریندارنەکە لە بێژنگی یەکەمی من ئەو شتە ڕەت بووە و ئەتوانێت بێتە ناوی گفتوگۆوە لەگەڵ مرۆڤەکانە وەلێ چون مرۆڤەکان لە دوایەوە خۆیان تاقەت نابن لگۆ ئەدەن لە خۆیان ئەبنە ئیسلامی ئەبنە مەسیحی ئەبنە ئێرانی ئەبنە ئێراقی ئەبێ بێژنگی دوومی لێ بدەم نەکو برینداریان بکا ئەبێ بێسی بە دیارمەوە بۆ بێژنگەکانیش دنیایەک مامۆستا گیان. سوپاس دکتۆر بۆ زانیاریەکانت زۆر زۆر سوپاس بۆ بەرچاو ڕوونیەکانت. خۆشبی یاخوا. بینەرانی ئازیز هاوڕێمان بن بێژەنگی یەکەممان باس کرد هێشتا زۆرمان ماوە دنیایەک بۆ سوپاس بۆ ئەوەی کاتتان بە ئێمە بەخشی ماڵتان ئاوا.